لە ڕۆژی ڤالنتاین حەز دەکەیت چ دیارەکەت بۆ بێت تۆ؟ ماچک حەمە زۆر ڕۆمانسی بە گوڵی ڕازینی گوڵ و ماچ هەردوو بەس ماچ خۆشترە طبعاً ئەی تۆ هیچ دیارەکەت ئامادە کردووە بۆ ڕۆژی ڤالنتاین؟ ئەکیت چی ئامادە کردووە؟ وەک سوپرایز سوپرایز من خۆم بە دیاری لەوانەیە گۆڵ بۆ دایکم بەرم بۆ خوشکەکە بۆ خوشکی پچووکم بۆ برادەرێکم کچێک سینگڵ خۆمانین وەکو جەنە لە من سینگڵتر تۆی لە تۆ سینگڵتر منە وەڵا حەز دەکەم هیچ دیاری بکە دیاریەکی بۆ من هەینی چونکی ئا خۆ بۆمە دیاریە ئەرێ وەڵا عەزت مە چێشە ئەی تۆ چ دیارێک بۆ ئاوینی خۆت دەبەی وەڵا دیاریەک منە حازر گیری ئەژی بوو کە مە سوپرایز ئەو دلایکە پیتانابێ ناچێگیری گولایکە و گوستیرکێکە خوشەویستی مناکی بای چەندە پارە؟ پارە بای 55000 بەڵێ کردەوە سڵ دوا بداتەوە؟ هەموو داشکرا کرد خدر خدر هیچ نییە خوشەویست ئەوینا منە ڕاستەقینە ڕۆمی حەز دەکەی لە ڕۆژی ڤالنتاین چیت بۆ بێ بە دیاری؟ وای گلوش گل هر جوانه خو یی طبیعت داس حج گلات کم نه لا شر و رجا والنتاینی او به برانه گوا روجش کبینی ای هیچ دیارک بو کس کی تایب دوی هر انسان کی کوم خوش دویت یعنی اس اگر ببینم دی دیاری کی هدمه اگر بل رومی ل روجی والنتاین حز ده کم بدست گلا کم بو به دیاری بخوانه بینی بخوانه بینی چی ته بو سنگلا کان یعنی با هیوادارم خوب پید کن خوب مضبوط کن برو غیبتان یک نفری زر زر قربانی او دمو بم من تو دوی تو جی حست که تو جی حست که بس تو خون سر منگیران که منگیران که روژ آهنگا خو کار که بگیرو حوشان لگی من بار که لروژی ڤالنتاین حست که چی بابی با دیاری؟ بگوله کش رازیم بگوله کش رازیم بە قەناعەتم بەس گوڵ زۆر خۆشە یعنی بە قەولی هاوڕێیەکم دەڵێ کەم کەس هەیە قەدری گوڵ بزانێ خۆت دیاری ئەبەی؟ تابعان دەکرێت تۆ دیارت بۆ بێنن دیاری نەدەی؟ بچە بەس عادەتەن ڕۆژی ڤالنتاین گوڵێک سوور بێتنەوە باشترە قەتە بوو لە ڤالنتاین ورچت دابێت بە کەسێ؟ ورچم داوە بەڵێ بە برادەرەتی داوامە بەڵێ تۆ چاوەڕێ ئەکەی لە ڕۆژی ڤالنتاین چ دیارێکت بۆ بێ؟ حەز دەکەم دەی سەیارێک شتێکی ئاوە خۆش نییە خۆش نیە سەیارە بەس سەیارە پلاستیک لەوانەیە باشە ئەی تۆ چ دیارێک ئەدەی بۆ کەسەی کە دڵت پێی خۆشە و خۆشت ئەوێت چاکلێت ئەن بۆ خۆم دیاریم چاکلێتێک شتێک نا چاکلێتێک بەس نییە حەز دەکەیت لە ڕۆژی ڤالنتاین چ دیارێکت بۆ بێ لەلایەن عایشێوە ئەمە قسەی خۆش لۆ من هەمی تشتە وەڵڵا چی ئەکەی بە دیاری بۆ ئەو؟ مرۆڤ چ بوو بکڕێت کێمە ڕاستی وزگەڵام وە حەشیکردنەما بۆ یەک باسە هەموو ڕۆژ پێت دەڵێ خۆشم دەوێ؟ بەلێ ئەفەرین هەموو ڕۆژ نابێژم هەر دەقە و سانی دەبێژم بەخوا ئەفەرین بەخوا پیاوی بەخوا و پیاوانم خۆش دەوێ بەڕێزی ئاگا لێ بێ ئیشەڵا ئافرەت جوانە وەڵاهی چاوی منە